دیمەنەکانی قوتابخانەی رازی بنەڕەتیە لە کۆمەڵگی بەردە قارەمانی قەزای بازیان. تەمەنی بینای قوتابخانەکە هاوکاتە لەگەڵ تەمەنی بنیادنانی کۆمەڵگی ناوبراو لە ساڵی 1987 و 35 ساڵی تەمەنی تێپەڕاندووە. قوتابیان و مامۆستایانی قوتابخانەکە لە ڕێگەی پەیامەوە داواکارن لەلایەنە پەیوەندیدارەکان بەهانای بینای قوتابخانەکەیانەوە بچن پێش ڕوودانی هەر ئەگەرێکی نەخوازراو. پۆلەکان تەقیون، دیوارەکان تەقین بۆیە ناتوانین زۆر بە ئارامی دەرەست بخوێنین لە پۆلەکانە. بۆیە داوا لە حکومەت هەرێمی کوردستانەکەی مەکتەبەکەمان بۆ نۆژەن بکاتەوانە، چونکە ئێمە ئێستا مەکتەبەکەمان قوتابی زۆر زۆریتیە، هەنێ مەکتەبی تر هەیە کە پۆلەکانیان 15 تەلەبە 13 تەلەبەیتیە، ئێمە 26 تەلەبە زیاترین. وەڵایی پێویستمان بەوەیە کە قوتابخانەکەمان بۆ نۆژەن بکرێتەوانێ، چونکە قوتابخانەکەمان زۆر ڕووخاو و پێویستمان بەوەیە نۆژەک بکەنەوە. خۆتان بینی تەلەبەکان کورسەکان علاقن دەنگ لەم دی بۆ دیوە ڕوا کە شوواکە باش نییە لەمە داوەەر زیستانە لەوانەیە لە کارەساتی ڕوودا دوایەوە ناتوانانی کەفیلی هەموو تەلەبوو مامۆستاەکان بگرین ناسی خۆمان. بۆیە داواکارین لە هەر کەسێک کە توانای هەیە پۆلەکانە بۆ نۆژەم کاتەوە لە کۆبوونەی دایکان و باوکان ئێمە من خۆم بەمە دایکان و باوکانم ڕاگەیان دووە بێن سەری پۆلەکان هەمویانم هێناوە سەری پۆلەکانیان کردووە چەند دایک و باوکێکی بەڕز زۆر زۆر لێرەوە سپاسیانەکەین تووتیان ئێمە دوو پۆل نۆژە نەکەینەوە. بەڵام کەسێکی پارەداری دەوڵەمەندی وایتیانێ لە منتیقەکەیە بتوانێت نۆژێنی کاتەوە. سەبارەت بە کێشەی بینای قوتابخانەی ڕازی پەیام چەند جارێک پەیوەندی کرد بە بەڕێوەبەری پەروەردەی ڕۆژئاوای سلێمانی، بەڵام وەڵامی پەیوەندیەکانی نەدایەوە. بەڕێوەبەری قوتابخانەکەش دەڵێت کێشە و گرفتەکانی بیناکەیان گەیاندووە بە سەرجەملایەنە پەیوەندیدارەکان تا ئاستی پارێزگاری سلێمانیش، بەڵام تا ئێستا وەڵام نەدراونەتەوە. ئەمێ لە ڕێی کەناڵی ئێوەی بەڕێزەوە لە ڕێی جەنابدانەوە نەبێت بە زووترین کات بێن بۆ لامان سەردانمان بکەن. بەڕاستی دۆخێکی زۆر نالەبارە، چکە لەگەڵ بارینی بارانێکە بەلێزمە فەیەزان بێ ئەڕوخێت پارچە گەنج بەر بۆتەوە بەر لاگوێی مامەسا کەوتووە. بۆیە ئێمە من ئەو پێشتری لە لێدوانەکەی وتمە بەرپرسیارەتی هیچ قوتابیان ناگرم، چکە من کەفیلی ڕۆحی خۆم ناکەم، خۆشم لەگە قوتابیەکانم. ئەگەر شتێک لە خۆشم دێت هەر مامەسایانی بەڕێزیش شتیان لێدێ نەک من بەتەنیا. بۆیە ئەمانەوێت پارێزگاری سلێمانی ئەنجومی پارێزگا پێم وابێ مەکتتەبە پێشتر 243 ملیۆن دیناری بۆ دەرچووە. ساڵانە و لەگەڵ دەستپێکی وەرزی نوێی خوێندن کەرتی پەروەردە هاوشێوەی سێکتەرەکانی دیکە ڕوبەڕووی دەیان گرفت و کێشا دەبێتەوە. کا دیارترینیان کەمی بینا و خراپی لە ڕادەبەدەری بەشێک لە بیناکانی ناوەندەکانی خوێندنە. ئەمە جگە لە کەمی میلاک و نەبوونی مامۆستا. جەلال جەباری کەناڵی ئاسمانی پەیام، کۆمەڵگەی بەردە قارەمان لە سنووری قەزای بازیان.